بەناوی خودای بەخشندەی میهرەبان. ئازیزان و خۆشەویستان سەلام و ڕەحمات و میهرەبانی خوای گەورەتان لەسەر بێ. خۆشحاڵ و شادومانی لە ئەڵقەیەکی تری تازەی بەرنامەی ڕچەی زانایان لە خزمەتی ئێوەی ئەزیز و خۆشەویستدا دەبین. خۆشەویستان ئێمە لە ڕچەی زانایان لە خزمەتی ئەو مامۆستا ئازیزانەدا دەبین کەوا گەڕانەتەوە بەر ڕەحمەتی خوای گەورە، توڵی تەمەنی خۆیان لە خزمەتی گەیاندنی ئاینی پیرۆزی ئیسلام و لە خزمەتی میحراب و مینبەر و حوجرە و پێگەیاندن و تێگەیاندنی قوتابیان و و هەروەها فەقێیان سەرف کردووە. خۆشەویستان بۆ ئەڵقەی ئەمجارەی بەرنامە لە خزمەتی مامۆستای پایەبەرز، مامۆستای زانا، مامۆستای تەقوادار و مامۆستای ئەهلی عیلم و عیرفان بەڕێز مامۆستا مەلا بەهائەدینی خەتێ خوای گەورە دەرەجەی عالیکا گۆڕی پڕ بکا لە نور. خوازیارین کە بتوانین بە شێوەیەک لە خزمەتی جەنابی مامۆستا بین کە لایق بە ژیان و و هەروەها ئەو تەمەنە پڕ زێڕینەی جەنابی مامۆستادا بین. ئێوەی خۆشەویستیش لەگەڵمانە سوودمەند بن لە سەری هەمیانە گەرەکمانە کە ڕەزامەندی خودای گەورە بەدەست بێنین. ئێوەی ئەزیز و خۆشەویستیش تا دوا ساتی بەرنامە بینەرمان بن. ژیاننامەی مامۆستا مەلا بەهائەدینی خەتی. ناوی مامۆستا بەهائەدین ئەحمەد عەبدوڵڵا ئیبراهیم. ڕەچەڵەکی خانەوادەکەیان لە گوندی خواجە عەلی ئێرانەوە هاتووە و دواتر باپیرە گەورەی لە گوندی سینگوڕەی ناوچەی باڵەکایەتی گیرساوەتەوە. لە پاشاندا باپیری باوکی کە ناوی مەلا ئیبراهیم بووە لە گوندی کونەفلوسەی ناوچەی خۆشناوەتی جێگیر بووە و هەر لەوێ کۆچی دوایی کردووە. ئینجا مەلا عەبدوڵڵای باپیری هاتۆتە گوندی خەتێ و لەوێدا ماوەتەوە. مامۆستای ناوبراو لە ساڵی 1929 لە گوندی خەتێ لەدایک بووە و کاتێک باوکی کۆچی دوایی کردووە تەنیا تەمەنی 3 ساڵان بووە و لە تەمەنی 12 ساڵیشدا دایکی کۆچی دوایی کردووە. ئەو یادگارییە ناخۆشانەی هەمیشە لە یادەوەریدا ماونەتەوە، لە لای مەلا عەبدوڵڵای ئامۆزای زانستە بەراییەکانی خوێندوون و دواتر لە لای مامۆستا مەلا ئیبراهیمی مامی درێژەی بە خوێندنی زانستە شەرعییەکان داوە. دواتر لای شێخ محەممەد بالیسانی لە بالیسان و مەلا محەممەد سوێری لە سپیندارە و مەلا ساڵحی گۆزەپانکەیی لە هەولێر بەردەوامی بە خوێندن داوە. لە ساڵی 1953 بڕوانامەی زانستی لە لایەن مامۆستا مەلا ساڵح گۆزەپانکەیی وەرگرتووە و بڕوانامەی ئیثنا عەشری لە ساڵی 1955 لە قوتابخانەی شێخ مستەفای نەقشبەندی وەرگرتووە. مامۆستا مەلا ئیبراهیمی مامی و شێخ مستەفا نەقشبەندی ڕۆڵێکی باڵایان لە ژیانی مامۆستادا بینیوە، هەر لەو کاتەی بڕوانامەی زانستی وەرگرتووە و تا ئەم دواییەش لە وتنەوە بەردەوام بووە. مامۆستا بەهائەدین لە ساڵی 1971 وەک بانگخواز بە فەرمی دامەزراوە و دواتریش پێشنوێژ و وتارخوێن بووە لە مزگەوتی سەید غەریب و پاشان فێرگەی ئیمامی مالیکی بۆ زانستە شەرعییەکان دامەزراندووە و هەروەها لە فێرگەی ئیمامی شافعی لە مزگەوتی شێخ محێدین وانەی هەبووە لە قوتابخانەی ئایینی سەر بە وەزارەتی ئەوقاف و لە پەیمانگای پێشنوێژ و وتارخوێن بۆ نزیکەی 7 ساڵ مامۆستا بووە. ڕێبازی مامۆستا مەلا بەهائەدین لە بانگخوازیدا ئامۆژگاری کردن بووە و لە نوێ خوازیدا بایەخدانی زیاتر بووە بە لەبەرکردنی قورئان و فەرموودە و لە چاکسازیدا بایەخدان بووە بە پەروەردەکردنی مناڵ و هەروەها مامۆستا گەشبین بووە سەبارەت بە داهاتووی گەنجان بەو مەرجەی بگەڕێنەوە سەر پیادەکردنی ڕێبازی قورئان و فەرموودە و بە مەرجی پابەندبوونیان بەو ڕێبازەوە. لە وتار و بۆنەکاندا داوای یەکڕیزی و تەبایی کردووە و ڕاگەیاندنی بە هۆکاری کاریگەری بانگەواز داناوە و بە پێویستی زانیوە سوودی لێ وەربگیرێت. مامۆستا سەرپەرشتی چەندین خولی لەبەرکردنی قورئان و فەرموودەی کردووە و چەندەها کۆڕی ئاشتبوونەوەی کۆمەڵایەتی بەڕێوە بردووە. لە ساڵی 1979 لە دامەزراندنی یەکێتی زانایانی ئاینی ئیسلامی لە هەولێر بەشداری کردووە و لە چەندین بۆنەی ئاینیدا لە هەولێر و بەغدا بەشداری کردووە و لە کۆڕ و مەجلیسەکانی مەلا عەبدولکەریمی مودەڕیس و شێخ عەبدوڵڵا نەقشبەندی و چەندین زانای تری پایە بەرزدا ئامادە بووە. لە نووسینەکانی مامۆستا احکام الحج والعمرە چاپ کردووە و مەجموعەی خیتب المنبریە و فوائد من تفسیر المدارک دەستنووسن. مامۆستا زەحمەتی زۆری بینیوە تا لە هەولێر توانیویەتی شوێنێک بۆ وتارخوێنی و بانگەواز و وانە وتنەوە پەیدا بکات. یەکێ لە ئاوەتەکانی مامۆستا مەلا بەهائەدین ئەوە بووە تا لە ژیاندا ماوە مزگەوت و فێرگەیەکی زانستە شەرعییەکان دروست بکات و لە ئێستادا ئەو پڕۆژەیەی تەواو بووە و ئاواتەکەی بەدی هاتووە. مامۆستا لە تەمەنی 93 ساڵی لە 11 ی یەکی 2022 دڵە پڕ لە بڕواکەی لە لێدان کەوت و گەڕایەوە بۆ لای بارەگای.